پێشتر ژێمان لە لێدوانی برادەرانی پارتی بووە کە هەردوو پێشنیارەکە ڕەدەکەنەوە بۆ بەتابەتی دوێنێ کە بە پێشنیار و بە قسەی سەیر باسیەکەن. ئێمە لە هەردووان لایەنەکە هەوڵمان ناوە کە دوو پێشنیاری ڕێکوپێک و معقول ئامادە بکەین. ئەگەر بەلای ئەوانەوە سەیر بێ و ڕەدی بکەنەوە، ئێمە چاوەڕێەکەین ڕۆژی شەشی مانگ یا پێشتر بە ڕسمی لە دانیشتنیەکە پێمان بودێت. ئەو وەختە ئەگەر ئەوان ئەوە هەڵبەستیان بێ لەسەر ئەو پێشنیارانە، ئەوە هیچ مانایە بۆ کۆبوونەوەکان نامێنەوە بێ کۆبوونەوەکان کۆتاییان پێبێت.